سڵاو لە خۆشەویستانی ڤارمیدیا لە هەر شوێن و جێگایەکەن سڵاوتان لێ بێت، تۆم کاتتان باش بێت. شەپۆلی بارانبارین بە شێوەی ناوبەناو لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بەردەوامە. هەروەک دوێنێ لە ڤار پێمان ڕاگەیاندن کە بارانبارین بە تایبەتی کاریگەرە بەسەر ناوچەکانی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان بە تایبەتی، و ئێستاش بارانبارین بەردەوامە و ئەو بربەستانی کە بۆ دروستکردنی لافاو بەکارهێنران لە گەرمیان سەرجەمیان ڕووخاون ئاڕاستی ئەو لافاوە زۆرانەی دەشتی کە لە هەمووی بەرەو نێو خان و پرۆژە و سەنتەری شاری کەلارایە، و لەلایەن تیمەکانی بەرگری شارستانی و قایمقامەتەوە هۆشداریش دراوە بۆی کە لافاوی بەهێز بڕێوەیە، و لە ناوچە جیاوازەکانی تری هەرێمی کوردستانیش بۆ ئەمڕۆ ئێوارە بە تایبەتی دووبارە ئەگەری چڕبوونەوەی هەور هەیە، بە تایبەتی لە سنووری سلێمانی، کەرکووک، چەمچەماڵ دووبارە گەرمیان تاوەکو ئەم شەو ناوبەناو ئەگەری بارانبارینی باشەیە بە هەورە بروسکەوە. بەگشتی تاوەکو ئیمشەوە کاریگەریەکەی پاشان شەپۆلی دەریایی لەسەر ناوچەکان لاوازە بێت، و ئەتوانم بڵێم بۆ ماوەی یەک هەفتەی داهاتوو نەک کۆتایی شەپۆلەکە لە نوێترین گۆڕانکاری ئەومان پێڵێت کە پێشبینیمانەوەیە بۆ ماوەی یەک هەفتەی تر ناوبەناو بارانبارین لە هەرێمی کوردستان بەردەوامی هەبێت و هەندێک کاتەگەری بارانی باشیش هەیە. وەڵاو ئەعلەم، هەر شاد بن.